دقیقە یان 3 دقیقە ڕەنگە لە کات بگرم. ئەگەر لە هەموو شتێک گرنگە پێکهاتەی نەتەوەی کورد وابزانم تا ئێستا لە دنیای دەرەوە پێکهاتەیە کە ئێستاش جێی تێڕامانە، چونکە پێکهاتەی نەتەوەی کورد پێکهاتەیە کە تیرۆر بەرهەم نایەنێت، پێکهاتەیەکە ئارامی قبوڵە، ئاشتی قبوڵە تا ڕادەیەکی باش وەکو پێکهاتەکانی تر سراعی مەسەلی ئێراندا نییە. ئەمە ئەم پێکهاتە پێکهاتەیە کە توانین تێڕامانێکی ئێزگار گەورە گرنگی هەیە بۆی داهاتوو لە هەموویان وەکو گرنگتر قووەت. وەکو قووەت تەئکید لە هەمووشیان گرنگتر ئەوەیە ئەگەر تەماشای نیوەی 50ەکانی سەدەی بیستە بکەین ئەبینین یعنی موافقەکانی ئەمریکا لەو هاتە پێشی کورد یعنی بە مروی درێژخایەن بوو. بۆ نموونە لە 79 خومەینی ڕخێ کورتەکانە کە لە 2003 بۆ نموونە تورکیا بەمان شەوە، لە شەڕ داعش بەمان شەوە، سەدام ڕخێ بەمان شەوە. ئەمە کەمە کەس پێش ئەوان بەڵام یەک شت گرنگە من پێم باش باسی کەم، پێم وایە ئەوەی کورد ئێستا خۆی تەماشای بکە مانەوەی ئەمریکایە، چونکە ئەگەر تەماشا بکەی ئێستا دوو هاوپەیمانەتی ئێزگار گرنگ هەنە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست، یەکێکیان کە شیعەیە کە ئێران سەرکردایەتێکە خۆی لە عراق و سووریا و حوسیەکانی یەمەن و ئەمانە ئەبینیتەوە کە ئەمانە هەموویان ئەژمونەکانی ژێر ڕووسیا. ئەوەی دووەمیشان کە سوننەیە خۆی لە سعودیا و بە میسرەوە بە تورکیا و بە قەتەڕابێتەوە کە ئەژمونەکان تا ڕادەیەک لەژێر ئەمریکا کە ئێستا گۆڕانکاری تێکەوتە. یەک شت کە گرنگە لای منەوە باسی بکەم، دوو تێز هەیە لە کوردستان لە ئێستا بەردیکەوتنیان هەیە. یەکەمیان تێزێکە کە پارتی کرێکارانی کوردستان ڕابەرایەتیەکە، ئەوانەش تێزەکانی کە بەڕێز عەبدوڵا ئۆجەلانە کە خۆی لەوەی دابینیتەوە کە جۆرێک لە خۆڕێبەرێکی کەمایەتی هەبی کە ئەمەش خۆی دزینەوەیە کە لە دەوڵەتی سەربەخۆ بۆ خۆم کە وای ئەبینم ئەمە جۆرێک نییە لە فشارخستنە سەر دەوڵەتەکانی ئەقلیمی. دووەمیشان تێزێکی تەقلیدیە کە ئەتوانم بڵێم پارتی دیموکراتی کوردستان تا ڕادەیەک سەرکردایەتیەکە بە جۆرێک جۆرەکە هێزەکانی دیکە وەکو هێزێکی تا ڕادەیەک وەکو بەدوای ڕووداوەکە کردن بەم جۆرە بەدوای کەوتن. کام ئەم لەو ناحیە. لەو ناحیە کە ئەم جۆرە تەقلیدیە کە ئێستا ئێمە تەماشا ئەکەین بە جۆرێک لە جۆرەکان پاشیشی ئێزگار گەورەی لەسەر فەرمانڕەوای حکوومەتی هەرێمە بوو. یەک شتێ من ئەمەوێت بیڵێم کە دواشت بی هەرێمی کوردستان ئەگەر تەماشا بکەین لە ساڵی 90ەکان تا کۆتایی 90ەکانیش لە دووەلی دنیادا لە ئومم المتحدە هەموو ئەمانە وەکو پێکهاتەیەکی ئینسانی یعنی تەعاملی لەگەڵا کرا، بەڵام ئێستا بوویتە قەزیەکی سیاسی. لەبەرەوەی ئەگەر یعنی دەسەڵاتی سیاسی کورد بتوانی لەو لەو بە تایبەتی من ئەو کوردێکەمەوە ئەگەر تەماشا و ڕێککەوتنامەیەکی کرا بین ئەمریکا و ڕۆژئاوا کوردستانی ڕۆژئاواوە ئەوەی ئێمە و ئەمریکا کرایە دوو چەندی فارق گەورە هەیە. بۆ نموونە فارقەکان لێو دەر هەمویان فارقی یعنی مەسەل گرنگن استراتیژیە. فارقەکانی ئێمە هەموو فارقانی دەستەواژەی یعنی ئەتوانم بڵێم بەرژەوەندی حیزبی تاک و شەخسیە. دەیەم لە کۆتاییدا پرسیارەکەم پرسیارەکەشم ئەوەیە ئایا کورد ئەگەر لە ڕۆژهەڵاتی ناوەڕاست ناوەڕاست کیانێکی